لە دوای پێشنیارکردنی 18 شوباتی ساڵی داهاتوو لەلایەن کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی عراق بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان، بەڵام لەبەرامبەردا چاوەڕوانی سەرۆکایەتی هەرێمیش دەکات بە مەرسوومێک وادەیەکی یەکلاکەرەوە بۆ هەڵبژاردن دیاری بکات. بۆ زانینی وردەکاری زیاتر، سەردانی لقی هەولێری کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عراقمان کرد، بەڵام ئامادە نەبوون هیچ قسەیەک بکەن و گوتیان بە نووسراوی فەرمی ڕێگەیان پێنادرێت لەو بارەیەوە بدوێن. بەڵام چاوەڕێی مەرسوومێک لە خاڵە سەرۆکی هەرێم بۆی کە ئەوان دیاری بکەن، هیچ معلوماتێک لە بارەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق هەژدەی شوبات بەڕێوە بایان چۆن داوای لێبوردن دەکەم لەو بابەتە ناتوانم تەصحیح بدەم. ئەندامێکی ژووری هەڵبژاردنی بزوتنەوەی گۆران دەڵێت یەکێتی و پارتی ویستی ئەنجامدانی هەڵبژاردنیان نییە و هۆکاری دواکەوتنی هەڵبژاردنەکانن. دەشڵێت بزوتنەوەی گۆران ئامادەیە بۆ هەڵبژاردنەکان و لە ساڵی 2021ەوە ئامادەی خۆی دەربڕیوە بۆ مەبەستەش پرۆژە یاسای پێشکەشی پەرلەمان کردووە. بزوتنەوەی گۆڕان لە مانگی سەی ساڵی 2021 بە پرۆژە یاسا ئیستیعدادی خۆی ئامادەسازی خۆی دەربڕیوە بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە هەرێمی کوردستاندا. توانی بڵێم پەخەری پرۆسەکەن کە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە. هەرچی کۆمەڵی دادگەریشە داوا دەکات سەرۆکی هەرێم هەرچی زووە مەرسوومێک ڕابگەیەنێت و چیتر هەڵبژاردن دوانەکەوێت. ئێستاش وا چاکترە کە سەرۆکایەتی هەرێم بە زووترین کات ئەو مەرسوومە دەربکا و هەڵبژاردن لە کاتی خۆی لەو کاتی کە کۆمیسیۆنی بڵێن باڵای عراق دیاری کردووە ئەنجام بدرێ. لەگەڵ خەڵکی میلەت و لەگەڵ خەڵکی فەقیر نەبی بەشێک لە هاوڵاتیانیش نیگەرانن لە دواخستن و نادیاری چارەنووسی هەڵبژاردن و بە هۆکاری سەرەکی خراپی حاڵ و وزەرانی ژیانیان دەزانن. لەلایەکیش بە بێ ئومێدییەوە سەیری ئەنجامی هەڵبژاردن دەکەن. ساحێبی نیە کاکە، و کوردستانە بێ ساحێبە بەڕاستی پێت برێم. ئەگەر ساحێبی هەبی ئەو خەڵکە ئەوهای لێ نایەت، وەرە مەعاناتی ئەو خەڵکەی ببینە کاکە. خەڵک هەمووی مرد لە برسە، هەمووی بێ ئیشوکار، هەمووی باج گرانی زەڕیبا تێدەگەی. لە سی ئایاری ئەمساڵ بە بڕیارێکی دادگای فیدراڵی عێراق درێژکردنەوەی تەمەنی پەرلەمانی کوردستان بەنادەستووری لە قەڵەم درا لە ئێستاجا سەرقاڵی ئامادەکاری هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراقە. هیشام سعید کێنن، هەولێر.